عزیزان و خوشویستانی بینری کورد کانال سلاو او کاتتان باش با فایلی کی دیکا لا زنجیره رومالکانی خوپیشاندان و نارضایتیەکانی خەڵکی ئێران و کوردستان بنسبت قتل حکومتی و جنایتی کۆمار اسلامی ئێران در حق با ژینا ئەمینی کسی کوردی 22 ساله خەڵکی شاری سەقز هاتینە و خزمت ئێوەی خوشویست هر وەکو ئاگادارن لە ماوەی ڕۆژانی رابردوودا فەرهەنگیان فیلم سازان در هێنەران نوسەران ئەدیبان و شاعران هەر یەکەو لە شوێنی خۆیان و بە شێوەیەک هەڵوێستیان بە نسبەت ئەم کردەوە نەشیاوە و ئەم جینایەتی کۆمار ئیسلامی ئێران هەبووە بۆ تاوتوێ و گەنگەشەی زیاتری ئەم باسە داوامان کردووە لە زۆر بەڕێز کاک ئیدریسی عەبدی فیلم ساز کە لە ڕێگەی سکایپەوە لەگەڵ ئێمەیە تاکو بزانین دوایین زانیاریەکان و هەڵوێستی بەشێکی زۆر لە هونەرمەندان چ بووە لەم بارەوە کاک ئیدریس زۆر بەخێر بن سپاس بۆی کە کاتی خۆتان دانا و بەشدار بوون سڵاو و ڕێز بۆ ئێوە بۆ بینەرانی بەڕێزی کورد کانال سپاس بۆم دەرفەتە زۆر سپاس کاک ئیدریس با لەوێوە دەست پێ بکەین کە لە کۆمەڵگەدا لە کۆمەڵگەی ئێراندا بەگشتی لە ئاستی سەرانسەریدا بەشێک لە میدیاکاران بەشێک لە فیلم سازان دەرهێنەران و ئەو کەسانە هەڵوێستیان بە نسبەت ئەم کردەوە خێزەونەی کۆماری ئیسلامی هەبووە دوایین زانیاریەکان لای ئێوە چین بەڵێ هەروە کە خۆشتان وە لەوانەیە زۆرێک لە بینەرانیش ئاگادار بن زۆرێک لە هونەرمەندان لە ئەز جومڵە فیلمسازان و سینەماکارانی ئێران و لەوانەش فیلمسازان یا سینەماکارانێکی کورد کە لە ئاستی سەراسەری ئێرانە خەریکی چالاکین و خەریکی بەرهەمهێنانن لەوانە مەسەلەن کەسانی وەکو هوتەنی شەکیبا کە کوردە وەکو بەڕێز مەریەمی بوبانی کاکبامەنی قوبادی و ئەمانە هەڵوێستیان بووە لە تۆڕە کۆمەڵایەتیەکانە و بەرحاڵ جیایەتی خۆیان لەگەڵ شەهید بوونی ئەم کچە کوردە مەحسا ئەمینی ژینا ئەمینی دەربڕیوە و بە جۆرێک دعوەتیان کردووە و داوایان کردووە لە هەموو فیلمسازانی ئێران کە بێنە بەرەی خەڵکەوە چ ئەوانەی کە لە چوارچێوەی سیستەما کاریان کە مەسەلەن بۆ نمونە کەسێک وەکو مێهرانی مودیری ساڵها لە سدا و سیما ئێرانە خەریکە کارەکە بەرنامەی دەورە هەمیەکە بەڵام با هەڵوێستێکی زۆر باش هاتە بەرەی خەڵکەوە و سدا و سیما ئێرانی تەحریم کرد و کەسانێک وەک مەسعودی کیمیاییش بوون بە هەمان شێواوانیش داوایان لە هونەرمەندان کرد ئەمینی حەیایی کە تایوونی ڕیاحی و زۆرێک لە هونەرمەندان کە ئەز جومڵە مەسەلەن موزیسیان و ئەوەی هونەرمەندەکان لە بوارەکانی ترا و ئەز جومڵە فیلمسازان هاتن بەرحاڵ بەجۆرێک هەڵوێستیان گرت کە ئەمە بۆ یەکەم جارە بەڕاستی لە ناڕەزایەتیەکان وام خۆپیشاندانانەی کە لە چەند ساڵی ڕابردووە لە ئێران و لە کوردستان ڕووی داوە هەڵوێستیان گرتووەوە بەجۆرێک بەرحاڵ خۆیان خستووە بەرەی خەڵکەوە و زۆر کەسیش بوو چاوەڕوان لێکرا چاوەڕێ ئەوەی لێکرا کە هەڵوێست بگرێت کە هەڵوێستی نەگرتووە یەکێک لەو کەسانە نەویدی محەممەدزادەیە کە ئاکتەرێکی بەناوبانگی کوردە و لە چوارچێوەی سینەمای ئێرانە خەریکە کارەکە بەڵام تا ئێستا ئابینین کە بێ هەڵوێست بووە بە نسبەتی ئەم ڕووداوانە چ لە ئێران خەریکە ڕوودا و چ لە کوردستانی ڕۆژهەڵاتە ئەوەی گرنگە ئەم شەپۆلە لە مەحکومکردنە لەلایەن فیلمسازان و لەلایەن هونەرمەندانی ئێرانیەوە و کوردەوە دەستی پێکردووە هیوادارم پەرە بسێنێت چون ئەمە خۆی دەتوانێت دڵگەرمیەک بێ بۆ خەڵک و پشتیوانیەکی زۆر زۆر گەورە بێت و ئەم هونەرمەندانەش تەنها ئیکتفا بەوە نەکەن تەنها بەسەندە بەوە نەکەن ئەمانە هەموویان لینکیان هەیە لەگەڵ فیلمسازانێکی ترا مەسەلەن بۆ نمونە کاک بەهمەنی قوبادی زۆرێک لە فیلمسازە گەورەکان و مەتسەحەکانی جیهان هاوڕێین و پەیوەندی هەیە لەگەڵیانە و ئەتوانێت لە ڕێگەی پەیوەندی گرتن لەگەڵ ئەمانەوە هەموو ئەم فیلمسازانە بێنێتە سەر خەت بە جۆرێک محکومی کەن کە بتوانێت دەنگدانەوەیەکی جیهانی بێت لە سینەمای وڵاتانی ترا و لە ئاستی سیاسی و لە ئاستی کۆمەڵایەتی لە وڵاتانی ترا ئەمە گرنگە کە فیلمسازان ئەم جارە کردوویانە و هیوادارم ئەمڕۆتە پەرە بستێنێت زۆر باشە سپاس بۆیەوە کاک ئیدریسی عەبدی کاک ئیدریس لە پەیوەندی لەگەڵ فیلمسازان و هونەرمەنداندا بەڕای ئێوە ڕۆڵیان بێگومان دیارە کە ئەتوانن لە بەرینترکردن و لە بەرفراوانترکردنی خۆپێشاندان و ناڕەزایەتیەکاندا ڕۆڵ بگێڕن بەڵام دەبینین کە هەروەکو ئاماژەتان پێکرد بەشێک لە فیلمسازان بەشێک لە هونەرمەندان ئەوانەی کە زۆر بەرچاون و ئەوانەی کە زۆریش بەرچاونین بە گشتی هەموویان بەیەکەوە بێدەنگ بوونە و هیچ هەڵوێستێکی ئەوتۆیان نەبووە
بنسبت اوانی دیکه که هلوستیان هبوه چه کرد چه غیر کرد لأسی ایران ده وکو زنیاریتان هبه لنباروه رژیم چه برخورده که لگالیان کردوه؟ رژیم لگل زور اگلو کسانه براستی نتوانه هیچ برخورد یک بکه چون اوانه کسانه کی عادی و کسانه کی آسایی نی لناو کوملگای خویانه و زور زور سخته براستی رژیم به لگل مریمی بوبانی برخورد که لگل هوتنی شکیبه برخورد که لگل مهرانی مدیری برخورد که یا لگل مسعودی کیمیایی و اما برحال شرکه و گیجاوکه قولتره که تو بخوری کماری اسلامی بلام اوی که گرینگا ولی را به آماجی پیبدین براستی او فیلم سازانه که به هلویستن و وکو خودی خویان او کسانی که برحال ایدانه هم کشتنام قتل حکومتی هم کدو و پالپشتی لخو پیشندانانی خلککن خریکی وسطبازین لم نوانده ایتر براستی کماری اسلامی لباری سیاسی و لباری کمالایتی و لباری عبوری و لباری دیپلوماسی و لقوناغی که ایتر ام وسط بازیانه براستی و ام محافظه کاری خو شاردنوال ام روداوانه که لکومالگه ایران و لکومالگه کلیسانه خریکه روادات هیچ خیره کینیه با هیچ هنرمندیک و لدهاتوش تا براستی اوانه سلمید با خودی او هنرمندانه بلام باشتر او استابینه برای خلق ادانه ام قتل حکومتیانه بکن لدوی شهید بونی جینا امینی و زورک للاوان لجنان ل هم شارکان ایران و هم شارکان کردستان گیانیان لدست داوا یعنی با پالپشتی کردن تنانه لهم کسانه ابید امانه هلویسیان بید ولانی کم لطور کمالایتی کنی خویانه کردانه میان بید برانبر با هم جنایتانی که کماری اسلامی خریک ایسال ایران و کردستان ای کرد استان نیکن کی ایکن براستی و گرینگا که ام فیلم سازانه هم هنرمندانه بین سرخد با پالپشتی کردن لخلق زورگلا او کسانی که هلویستیان بوا الان که ایما مشروعیتی خو من لخلق ورگردوا خلق ایما یعن گوره کردو توا که ایما وکو سیلیبرتی وکو هنرمند وکو اکتر وکو فیلم سازن او کامل گایران و کردستان بناسی بله. استا لم بختعا که اوان پیویسیان بو با ایما بوا با ایما پشتی اوان چوکین بویا اوان بو تیروانی نوا و روانگو هاتون تا پشتی خلقوا و زورگلا هنرمندانه براستی وکو اصلاح فارسی که خریکی وسط بازین لم بینا و اشتا دلنیانی لوی که آیا برای خلق برجواندی تی آیا و یعنی آوی که لشتا لبری کمار اسلامی آبن ولا چوارچی اوی سیستما خریکن کار بکن بدلنیایی و پیان دلین که برای خلق که برجواندی تی دای بو آوان و آوانی که هلویس یعن گرتوا بو حتا ناویان لم نیجود آمینه توا که زمانک و لقوناغی که آمانه پشتی خلقی انگرتوه و هاتونه تا برای خلقه بله زور باشه که که دریس وکو اگه دارن لاستی کمالگی نیو دولتی و استی جیهانیش ده زور بی ولاتان پشتیوانی خویانیان لخلقی ایران در بری و کرده و نشیه وکی کمار اسلامی شهید کردنی جینا امینیان محکوم کردوه بلام لپرچکانی دیکی کردستان لدروه چه پشتیوانیک للاین فیلم سازان و هنرمندان و خلقی کردستان و ایران و بگشتی امن رضایتی و خوبشان دانانه کراوه بداخوه که اول خزمتان آله من پیم خوش ویستال ایره بشانازی و بسربرزی و ولامیم پرسیاری و بدم و که بلیم همو فیلم سازانی کور لپرچکانی تری کردستان هلویستیان بوا یا لانی کم لطور کمالایتی کن لی اکاونت و پیچکانی خویان هلویستی که گونجا و هلویستی که شیاویان بوا به نسبتی او کشتن و برین و جنایتانی که کمار اسلامی لروشالات خریکه که بلان بداخوه درسته که هر زور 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 کم لفیلم سازانی پرچکانی ترهتونه تا پشتی ام ایدانه کدن و محکوم کردنی ام جنایتانی که کمار اسلامی لروشالات خریکه که اوی با فیلم سازی روشالاتی اکرید خریکه لناو دستو پنجه راستو خو کامراکی وازلیه ناو و چوته برای خلکه و لگل خلکه لسر شقاما و خریکا لبران بر جنایت کانی کمار اسلامی وستا و توا اما لچان روش را بردوا حوال مان هی که مثلا بونمونا جنا مدرس گورجی دست بسر کراوا امیری غلامی دست بسر کراوا آزاده جماعتی دست بسر کراوا گشینی محمدیان و فرهادی سنندجی دست بسر کراوا که بخوشحالی و گشین و فرهاد دوین شو آزاد کراوا لزندان و
من ئاگادارم بە بۆنەی مەسائلی ئەمنیەتیەوە ناتوانم ناویان بێنم. زۆرێک لە فیلم سازانی کورد لە کوردستانی ڕۆژهەڵات هەر ئەوانەی کە هاوڕێی فیلم سازانی باشووری و ڕۆژاوایی و باکوورین کە لەسەر سێتەکان پێکەوە کاریان کردووە ئێستا بریندارن، ئێستا بە دزیەوە لە ماڵەکان و لە لادیەکان خەریکن تیماریانەکان. بەڵام ئەمان هیچ کامیان هیچ هەڵوێستێکیان نییە بە نسبەتی تەنانەت ئەو ڕفیقانەی خۆیان کە لە ئەم خۆپیشاندانانە و لەم ناڕەزایەتیانە خەریکن بریندار بوون، یا ئەوەی کە لە زیندانن و ئێستا لە ئیتلاعات و لە زیندانەکانە خەریکن تووشی شکەنجە و تووشی بێڕێزی بوون لەلایەن کۆماری ئیسلامیەوە. ئەمانە بێهەڵوێستن بەڕاستی. من ئاگادارم لەلایەن هەندێک لە بەڕاستی بۆنەی مەسائلی ئەمنیەتیەوە ناتوانم ناوی بێنم بە دەقیقی، چون گرنگە کارەکەیان و هیوادارم بتوانم پەرەی پێ بدەن کەسانێکمان هەیە کە نامەیان ناردووە هەل لە ڕۆژهەڵاتەوە، هەل لە ورمێ، هەل لە بۆکان، هەل لە سنە، هەل لە مەریوان، هەل لە سەقزەوە فیلمساز ئیمەیلیان ناردووە بۆ زۆرێک لە فستیواڵە گەورەکانی جیهان، ئیمەیلیان ناردووە بۆ فستیواڵە کوردیەکان، ئیمەیلیان ناردووە فیلمسازەکان کە تەشریح و راپۆرتێکیان داوە لەم بارودۆخی کە لە ئیستای کوردستانی ڕۆژهەڵات ئاگوزارێت و بە خوشحاڵی و جوابی داوەتەوە. ئابینین کە فستیواڵی فیلمی کوردی لەندەن ئیدانەی ئەم جنایەتانەی کۆماری ئیسلامی کردووە، فستیواڵی فیلمی کوردی نیویۆرک بە هەمان شێوە. بەڵام بەڕاستی زۆر زۆر کەمن سینەما سالم بەرحاڵ لە هەڵوێستێکی زۆر زۆر باشە. فیلمێکی ئێرانی کە قرار بوو لەم چەند ڕۆژە ئەبلەقی نەرگسی ئابیار نمایش بکرێت کەنسڵی کردوەتەوە فیلمەکە. ئەم هەوڵانە لە پاڵە و هەوڵێکی خەڵکی دەن هەوڵایەکی گرنگن بۆ ئەوەی کە جنایەتەکانی کۆماری ئیسلامی باشتر و سریعتر بە کۆمەڵگای جیهانی بگەیەندرێت. بۆیە زۆر زۆر گرنگە. من لێرەوە داوا لە فیلمسازانی باشووریەکەم، داوا لە فیلمسازانی باکووریەکەم، داوا لە فیلمسازانی ڕۆژهەڵاتیەکەم. ئەوە فیلمسازانی ڕۆژهەڵاتی بوون کە بە خەمی کۆبانی ئۆڕۆشتن، ئەوە فیلمسازانی ڕۆژهەڵاتی بوون کە لەسەر ئەنفال لەسەر هەڵەبجە فیلمیان دروست کردووە و فیلمەکانیشیان لە گەورەترین فستیواڵەکانی جیهانە وەکو کان، وەکو وێنیز نمایش کراوە. تکایە بێهەڵوێست نەبن بە نسبەت چارەنووسی هەموو ئەو ڕەفیقانەی خۆتان کە فیلمسازن و بە نسبەتی چارەنووسی ئەو خەڵکە و هاوڵاتیانی خۆتان لە کوردستانی ڕۆژهەڵات کە شەوانە و ڕۆژانە کەونە بەر دەسڕێژی گولەی هێزە داگیرکەرەکانی کۆماری ئیسلامی. ئەم بێهەڵوێستی ئێوە بەڕاستی هەتا هەتایە لە دڵی ئێمە و لە مێشکی ئێمە ئامێنێتەوە. تکایە هەڵوێستان بێ بە نسبەتی چاوەڕێ ئەوە نەبن کۆماری ئیسلامی بانکێشتان بکات بۆ فستیواڵێک. چاوەڕێ ئەوە مەکەن کە گرنگیتان پێ بدات. کۆماری ئیسلامی لە ئێوەش خەریکە سویسپادی خۆیەکە و خەریکە بەکارتان دێنێ بۆ ئامانجەکانی خۆیان. داوا ئەکەم لە فستیواڵی سلێمانی و فستیواڵی دهۆک وەکو دوو فستیواڵی گەورەی کوردی لە جیهانە داوایان کە هەڵوێستیان بێ بە نسبەتی ئەم ڕووداوانە کە لە کوردستانی ڕۆژهەڵات ڕوودا. ئەم بێدەنگیەی ئێوە و ئەم خاڵی پاڵ پشتینەکردنی فیلمسازی ڕۆژهەڵات و خەڵکی ڕۆژهەڵاتی سەمێکی کوشەندەیە بۆ ئێوە کە بۆ هەتا هەتایە لە مێشکیەوە سیاسیەکانی ئێوە وە کۆمەلگای باشوور و باکوور و ڕۆژاوا بەڕاستی بێهەڵوێست بوون بە نسبەتی ئەم ڕووداوانەوە. ئەدەیەکی کەم نەبێت لە سیاسیەکان کە بینین هەڵوێستێکن لە تۆڕە کۆمەڵایەتیەکانی خۆیان. ئێوە وەکو ئەوان مەبن، تکایە ئێوە وەکو هونەرمەندانێکی سەربەخۆ، وەکو هونەرمەندانێکە وەکو جاران کە بینین لە کۆڕ و کۆبوونەوەکانە بانگەشەی کوردایەتیەکەن، بەردی کوردایەتیەدەن لە سنگی خۆتان. دام جارەش وەرنە سەر خەت و پاڵپشتی خەڵکی ڕۆژهەڵات و فیلمسازانی ڕۆژهەڵاتی بکەن. فیلمسازانی ڕۆژهەڵاتی ناتوانن هەر ئەوەندەیان پێکرێ بڕۆنە سەر شەقام، هەر ئەوەندەیان پێکرێ کە بریندار بن و سینەی خۆیان سپەرکەن لە بەرابەری گولە و فیشەکی هێزی داگیرکەرە. تکایە بێدەنگ مەبن هەر ئەوەندە. بەڵێ، زۆر باشە، سپاس کاکی ئیدریس. بینەرانی خۆشەویست، ئیدریس عەبدی فیلمسازمان لەگەڵ بوو. کاکی ئیدریس، زۆر سپاس بۆ ئەوەی کە کاتی خۆتان سەرخان کرد و بەشدار بوون. دەستان خۆش بێت، ماندوونە بن. خۆشەویستان، لە درێژەی ڕووماڵکردنەکاندا بە زانیاری زیاتر و بە لێکۆڵینەوەی زیاتر لەسەر پرسەکانی ناڕەزایەتی و خۆپەشاندانەکان لەگەڵ ئێوەی خۆشەویست دەبین. لەگەڵ کورد کانال بن تا دیدارێکی دیکە. ماڵەوە.